کراب روشی آلای کردستان وک ارکهی نتوی و نشتیمانیش تجم دزگار رسمی کانو خلقی کردستان برای زوا امروژا پیروز را دگرنو به برسکدنوی آلای کردستان پیشوازی لمروژا دکن امسالیش لاشاری کرکوکو قزاو ناحیکانی دورو بری وکو سرجم شارکانی دیکی کردستان چندین چالاکی انجام درانو روژاکا با حل کردنی صدان آلای کردستان پیروز ترکرا آلای کردستان با یکمین جار لکاتی دامزراندنی کاماری محبت حل کرو سجام شورشکانی کردیش لجر او آلای لپنا و شکانوی دا برپابون آلای هر ولاتی کش وک سنبولیک با سر بخوی و پیروزی خوی هیو ولاتو نتوکانی پیدن اسرتو لروجی حفده دوانزی همو سال وک روجی آلای کردستان للاین پرلمانی کردستان و دیاری کرا هاوشوی شارکانی دیگه هرمی کردستان لاشاری کرکوک لسردم خیوندنگاو شوی نگشتکان آلای کردستان برز کرای و لطورچه ویجدا لخیوندنگای احمدی خانی با امدبونی برابری پروردی کردی و سرپرشتیاران و نونری حزب و لاین سیاسکان آلای کردستان برز کرای و تیدا چندین و تا پیشکش کرند دزگاکانی هرمی کردستان و شاری کرکوب سرجم قوتابخانەکانی شاری کرکوب ئەم ئاڵایە لەم کات و سادا بەرز دەکرێتەوە ئەم ئاڵایە هەمیشە لە کاتی ساڵی 1946 کە ئاڵای کوردستان لە گۆڕەپانی چوارچاو کرا دەستا و دەست تەسلیم بوو تاکو ئێمە ئیمڕۆ بۆتە سنبولی ئێمە ئینشاءاللا تا بینە دەوڵەتێکی کوردی ئەم ئاڵایە سنبولی ئێمەیە ئێمە ئازانین ئاڵای کوردستان مانایەکی تایبەتی هەیە لای ملەتی کورد ئێمە ئەگەر هیچ کۆمان نەکاتەوە بەڵام ئاڵاکە کۆمان نەکاتەوە ئاڵاکە هەموو لایەنێک کۆکاتەوە هەموو حزبێک کۆکاتەوە هەر چوار پارچەی کوردستان کۆکاتەوە لەبەرەوە ئیمڕۆ ڕۆژێکی زۆر پیرۆزە هیوادارم لە هەموو خوێندکارە پیرۆزەکە هەموو خوێندکارە ئازیزەکان ئاگاداری ئەم ئاڵایە بن هەر کەس لە ماڵەوە ئەگە ئاڵایەکی زانا زۆر شتێکی پیرۆزە قەت لە بیرینەکە لەلایەکی دیکەشەوە کۆمیتەی پێنجی ئیمام قاسم بە ئامادەبوونی نوێنەری مەڵبەندی کەرکووک ڕۆژی ئاڵای کوردستانیان بەرز راگرت و ئاڵای کوردستانیان لە سەر قەڵای کەرکووک بەرز کردەوە تایمان لەگەڵ برادەرانی ڕاگەیاندنی مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکووک و برادەرانی کۆمیتەی ئیمام قاسمکەوە ئاڵای کوردستان هەڵ بین لەسەر قەڵای کەرکووک ئەم ئاڵا پیرۆزە وەک هەموو نەتەوەکانی دنیا ئێمە زۆر پێخۆشحاڵینکەوە توانیمان لەگەڵ ئەم برادەرانە هەڵسی بەم ئیشە پیرۆزە ئاڵاوە مانای زۆرە بۆ هەموو نەتەوەیە هەویەی نەتەوەیە ڕەمزی نەتەوەیە تەنانەت ئێمەش ئەم ئاڵا پیرۆزەت دەیان هەزار شەهید لەسەری خێوی ڕێشتووە و زۆر پێخۆشحاڵین ئەم ڕۆژە کەوا توانیمان ئەم ئاڵایە جاریچکە ئاوەش کۆداری کەینەوە لەسەر شاری کەرکووک بیناسێنین بۆ هەموو جیهانی کەوا کەرکووک کوردستانیە و قودسی ئێمەیە ساڵی 1946 بۆ یەکەم جار قازی محەممەد لە گۆڕەپانی چوارچرا لە مەهاباد دەوڵەتی کوردی ڕاگەیاند و ئاڵای کوردستانی بەرز کردەوە لە پەرلەمانی کوردستانیش ڕۆژی هەفتەی دوانزەی هەموو ساڵێک دیاری کرا بۆ بەرزڕاگرتنی ئەو ڕۆژە ئاڵای کوردستان کە بریتیە لە ڕەنگی سوور هێمایە بۆ خوێنی قوربانیدانی گەلی کورد و سەوز کە گوزارش لە سەر سروشتی کوردستان دەکات و سپیش هێمایەکە بۆ ئاشتی جگە لەوانە هێمای ڕۆژێکی تێدایە زۆر دڵخۆشم وەک کوردێک کە دووبارە و سێ بارۆک پارەکە کە چۆن ئاهەنگم ژێڕا ئەم ساش توانیتم ئاهەنگ بژێڕم هیوادارم ئەم ئاڵایە بپارێزرێ وای ئەرکی سەرشانی منە کە بیپارێزم وەک کوردێک پیرۆزبایی ڕۆژ و یادی ئاڵای کوردستان ئەکەم لە هەموو ملەتێکی کورد بە تایبەتی شاری کەرکووک ئێمە وەکو کوردێ لە ئامادەی کوردستان کردمانتە ئاهەنگێکی بچکۆلانە بە بۆنی یادی ئاڵای کوردستانەوە دیاریکردنی ڕۆژێک بۆ ئاڵای کوردستان شتێکی پیرۆزە چونکە کورد نەتەوەیە کە تاکو ئێستا دابەش و داگیرکراوە و بۆیە بە وەچوونی مامۆستایان هەبوونی ئەو ڕۆژە گرنگە ئاڵا لە هەموو وڵاتێک هێمای سەربەخۆی نیشتیمانە بۆیە کوردیش وەک ملەتێک پێویستە ئەو ڕۆژە بەرز و پیرۆز ڕاگرێ تای حاجەڵا کەناڵی ئاسمانی کەرکووک